سەندیکا چەند لق و چەند بەشێکی لێ بێتەوە کە بنکەیەکی لێرا بنکەی سەرەکیمان سەندیکا سەندیکایە حەوت بەش هەشت بەشی لێ ئەبێتەوە بۆ نمونە سەندیکای گواستنەوەی ساڵۆنەکانمان هەیە کشتوکاڵمان هەیە بیناسازیە هەموو بەشەکانە من یەکێکیان ئەلێرا وەکو ڕستن و چنین بەشی ڕستن و چنین بەدەستی منەوەیە ڕستن و چنینەکانی بریتین لە بەرگدور و پینەدۆز و کارگەکردنی جانتا و پێڵاو ئەو شتانین بەڵێ ئیتر ئیشی موتومور و ئیکسوارات و شتەکان بەدەست منەوەیە. لەوەتی کە من هاتووم لەم شوێنە کار دەکەم ڕۆژ بە ڕۆژ ئەندامان زیاتر ئەبێت ئیشەکەمان بەرەو پێشتر ئەڕوات بۆ نمونە ڕۆژی وای من بڵێم ئەمڕۆ 50 ئەندام هەیە لەوەنێ سبەینێ بگاتە 55 ئەندام ڕۆژ بە ڕۆژ کارە دەستیەکان زیاتر ئەبێت سوپاس بۆ خوا. سوودەکەی ئەوەیە ئێستا من بۆ نمونە لە شاری سلێمانی بێت لە هەولێر بێ لە هەموو شوێنەکانی ترا بێ فستیڤاڵ ئەکرێت ئێمەش ئافرەتانی شاری هەڵەبجە خۆتەزانی کە شاری هەڵەبجە تۆزێ مەجموعەیەکی کەم و بچووکە کار دەستی زۆر زۆری هەیە لە ماڵەوە هەمووی خەریکی کاری دەستیە بێ ئیشی جوان و دیزاینیشی جوانتر ئەکات یەنە لای ئێمە هەویەیەک ئەکەن هەویەکە ژمارە تەلەفۆن و ناوی سیانیان لێ وەرئەگرین تەلەفۆنیان دانە بە دانە بۆ ئەکەمەوە ئەڵێم لە شاری سلێمانی بێت یان لە هەولێر بێت لە کەلار بێت لە قەندیل و ئەو شوێنانە هەمووی فستیڤاڵ کە کراوە تەلەفۆنم بۆ کردوون بە مەبلەغێکی کەم بەلایەن کەمەوە دوانزە تا پانزە یان تا شانزە ئەندام بەشدارە بێت لە فستیڤاڵەکە هەم وەکو سەیران کردنێکە هەم کاڵا و شتەکانی خۆشمان ئەیان بەینە لێ شاری شوێنەکانی تر بە بازاڕگەریەک ئەکەین. بەڵێ من نزیکەی بەلایەن کەمەوە لەوانەیە تا دوو مانگ سێ مانگ دوو مانگە ئەم کارە دەستم کردووە بەم کارە بەڵام سوپاس بۆ خوا هەتا ئێستا سەرکەوتووانە بووە ڕاستە هەندێک ناڕەحەتی و بەربەست دێتە ڕێت بەڵام تۆ ئەبێ ئەوانە پشتگوێکەی هەوڵبەی کاری چالاکی و زیاتر بکەیت ئیشی باشتر کەیت لەبەرئەوەی کە ئەم ئافرەتانە لەژێر دەستی منان هەوڵەدەن زیاتر ئیشەکان بکەین و زیاتر کاری چالاکی زیاترمان هەبێت گوێ نادەمە ئەوانە ئەوانە کە ئەبینم هەوڵێن بەرەو کاری چالاکتر و باشتر من پێم سەربەرزم کە ئەوان ئەبینم خۆشحاڵەبم ئەوانیش ئەبینم سەبارەت بەو هەویەیەش کە پێشتر قەرار بوو تەواوی بکەم تەواوم نەکرد ئەو هەویەیە کە من ئەیانکەم ئەیانبەم ئێستا جیاوازترە لەوانەی تر کە خۆیان ئەڕۆن بۆ فستیڤاڵ ئێستا لە شاری سلێمانی فستیڤاڵێک ئەکرێ ئەو ئافرەتانە لەژێر دەستی منان کە خۆمان سەیارە هەموو شتێک پێداویستیەکانیان بۆ ئەکەین ئەیانبەینە ئەو شوێنانە کە فستیڤاڵەکەی لێیە کە بازاڕکردنەکەن. سەبارەت بە کار و چالاکیمان لە لێرە هەستاوین بە کردنەوەی خولێکی دوورمانی بێ بەرامبەر 15 ڕۆژە بێت 15 ڕۆژە خەیانێت لە دوای خولەکە ڕێزلێنان شەهادە ئەدەین بۆ ئافرەتانەی کە فێری دوورمانی بوون و خەڵاتی یەکەم و دووەمیان لە ڕێز شەهادەکان ئەیەنێ کە ئەڵێن ئەمانە یە ئاستی یەکەمیان بووە ئاستی نایاب و سەرکەوتوو ئەو شەهادەیەش بۆ ئەوە بێت کە بێخەم لە دوکانێک بگرن بۆ خۆیان کە کارێکیان کرد بڵێن ئێمە هەویەمان هەیە و شەهادەمان وەرگرتووە.